سڵاوتان لێبێتن لە گوندی وێزێم لە ناوچەی باڵەکایەتی دیارە بەفر بارین دەستی پێکردووە ئەوەی ئەبینن یەکەم بەفر بارینی ئەم ساڵە کەش و هەوایەکی سارد ڕووی لە ناوچەکە کردووە وەک گونشینانی ناوچەکە ئاماژەی پێدەن ئەم ساڵ یەکەمین ساڵە دوای ساڵی هەشتاکان کە لەم کاتەدا بەفر باری بێتن لە ئێستادا لە گوندی وێزێ لە 5 سانتیم بەفرەوە دەست پێکاتن تاوەکو بەرەو بەرزاییەکان ئەڕۆی تاوەکو 50 سانتیم بەفریش لە ناوچەکە باریوە دیارە لێرە چەند گوندنشینێکی لێیە من ئەمەوێتن زیاتر لەسەر ڕەوشی کەشوهەوا قسەیان لەگەڵ بکەم مام عەبدوڵا گەر بێیتە ئێرە سڵاوت لێ بێتن چەند دەبێتن ئەم بەفرە نەباریوە لەم کاتە؟ وەڵایی لە ساڵی هەشتام 82 وەبیر دێ هەندە زوو بەفر بارینە خۆ هەندە بە زوو بەفر نەباریە بەڵا ئەو سەردەمی بڵێ مەگەر ئەو بەفرە باری لە هەشتا و دووی ئەو مەنتیقەی چۆل بوو شەڕی عێراق وێرانان بوو بەڵام ئێستا ئاوەدان بوویتەوە خۆشبەختانە تێگەی خەڵک زراعەتەش زۆری کردیە بەڵام هەمووی زەرەرمەند بوو قەت هەندە زوو بەفر نەکەتیە سەرما سۆڵ نهاتیە. زەرەری چی بە جوتیاران کەوتووە لێرە؟ بە زەرەری ئی تەماتە وشتووە بە زۆری تەماتە سڕە لێی دا هەر پێشی ئەوەی ئەو بەفرەش بێ ئەو شەو لە دوینیەوە حەسیەوە دەستی بەفرەکەی کردیە بەڵام پێشی ئەگەر بەفرەکەش بێ لەبەر کەش و هەوای ئەو ساردیەی بەفرەی سڕی لێدا بردی هەموو ماڵەکان هەموو ڕۆیشتنەوە زەرەرێکی یەکجار زۆریان لێکەتیە تێگەیشتی هیچ پلانێکی نیە لە حکومەتی هەرێم بڵێ وەڵی زبینی کەینێ قەرەبووی و خەڵکە یەکەنەوە تێگەی خەڵکەکە نەک بڵێ جا بڵێم ئەوەی زەرەری وێنێکێکیان نەیبووە نەخۆ ئەوەی بەقەدەر یەک دۆنم حەردی کردبی زەرەری وێکەتیە. لێرە زیاتر پێی ئەڵێن کارکە تەماتە خەڵک ئەتوانی ئەو کارکە تەماتەی بێنێتە دەرەوە؟ نا نا هەر کار نە کارک مایە و نە بڕکی مایە نە سۆریش مایە هیچ نەمایە هیچ چیز نەمایە. لە ژێر بەفر زیاتر بزر بووینە هەر کەوتن بزرا بووە هەرێکزاری هەر بووتە هەر وەکو ئەوە کەلکی نەمایە نا. وێزێ ناوچەیەکی کوێستانە، ئێمە بینین بەفر ڕاستەوخۆ بەفری لێ باریوە، بارانی لێ نەباریوە، ساڵانە چەند بەفری ئەکەوێتێ؟ ساڵان دوو مەتر بەفر ئەکەویتێ، دوو مەفر، ئێستا بەفری کۆنی زۆر لێ ماوە، بەفری نوێکەتەوە سەری بزر بوو، بەفرەکە گەلەک زۆرە، بەڵام کێشە دەوەدا نییە بڵێ وەڵا بەفر ئەکەوی یان ناکەوی هەموو ساڵی بەفر لێکەوی بایەخۆ بەڵام ئەو ساڵەکەی نیە و پێشی یەخست پێشەوەی باران بێ بەفرەکەەوە پشکرد. ساڵان لە چ کاتێک بەفرە باری لێرە؟ مانگی 11 تێپەڕی مانگی 11 تێپەڕی. تەقریبەن لە چەندی یازدەوە بەفر وەڵا زیاتر لە بیستی 11 بەسەرەوە بەفرەکەت بەڵام لە شاخەکانەکەت نەداتە ناو ئاوەدانیەکەی تاسیری نەبوو لۆ شینایەتەکەی هەموو شتە بایان لێکردەوە ئەڕۆیشتەوە بەڵام ئەو ساڵەکەی نیە ئەوا زەرەری کردی. ئیشاڵا بەفرێکی بەڕەحمەتە بێتن. ئیشاڵە بەڕەحمەتە بی ئەوە خوای گەورە ئەزانی تێگە ئێمە دەوەی دانەزانین تیاگە مەسلەحەتی خودای گەورە ئەوا لێیە ئەو خەڵکاوە. زۆر سپاس بۆ مام عەبدوڵا گوندنشین لە گوندی وێزێ. بەڵێ وەک مام عەبدوڵاش ئاماژەی پێدا کە ساڵانێکی زۆرە بێتن لەم کاتە بەفر نەباریوە بەفر بارینی ئێستا کە بینن بە ڕێژەیەکی باش ئەبارێتن ئەگەر کامیرمانمان ئەم چیانە بێنێتە پێش بەفرێکی خۆش ئەبارێتن و بەفرێکی باش لە ناوچە شاخاویەکان کەوتووە تاوەکو 50 سانتیمیش لە بەرزاییەکان باریوە ئەم بەفر بارینە وای کردووە کەوا جوتیارانی ناوچەکە زیانیان بەربکەوێتن بەهۆی ئەوەی کەوا زیاتر لەم ناوچە کوێستانانە کە ناوچەی بەپیت و بەرەکەتن تەماتەیەکی زۆری لێ ئەچێنرێتن بەڵام بەهۆی ئەو سەرما و سۆڵە و بەفربارینە وای کردووە کەوا سڕیان لێبداتن و تەواوی تەماتەکانیان بکەونە ژێر بەفرەوە و هیچ سوودێکی لێ نەبینن. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.